ئەم لەسەرکارلادانە پاش ئەوە بوو کە ساڵی یەتس لە نامەیەکی زۆر دەگمەندا بە ئاشکرایی دژی بڕیاری سەرۆکایەتی وەستایەوە و گوتی بەرگری لەو بڕیارە ناکات بەهۆی ئەوەی کە پێی وایە ئەمە نایاساییە. هەر پاش ئەوە شەوی دووشەممە کۆشکی سپی لە بەیاننامەیەکدا ڕایگەیاند وەزیری داد بە وەکالەت ساڵی یەتس خیانەتی لە وەزارەتی داد کردووە بەوەی کە ئامادە نییە فەرمانێکی یاسایی جێبەجێ بکات بۆ پاراستنی هاووڵاتیانی ئەمەریکا. ئەم هەنگاوەش دەستبەجێ کاردانەوەی بەدوای خۆیدا هێنا. Salute Sally Yates. من دەمەوێت چەپڵەبارانی ساڵی یەتس بکەم کە هەڵوێستی خۆی لەسەر بنچینەی مۆراڵی و پرەنسپی یاسایی ڕاگەیاند وەک بەرزترین باری باوی وەزارەتی داد کە دەڵێت ناتوانیت داکۆکی لەم فەرمانانە بکرێت لەو ڕوانگەیەی سەروەری یاسا و مۆراڵ زۆر گرنگترن لە سیاسەت. سەرۆک ترامپ دەستبەجێ دەینا بنتێتی بۆ پۆستی وەزارەتی داد بە وەکالەت دەستنیشان کرد. دەرکردنی وەزیرێکی داد شتێک نییە کە پێشتر نەبیسترابێت، بەڵام لە ڕابردوودا ئەنجامی باشی نەبووە. تەنها ئەو بۆچوونەی لەناو نەیارەکانی سەرۆکدا بەهێز کردووە کە ئەمە بە شێوەیەک لە شێوەکان دژی یاسایە. خۆپیشاندانەکان و ناڕەزایی دەربڕینەکانیش بەرامبەر بە بڕیاری سەرۆک ترامپ بۆ ڕێگەگرتن لە پەنابەران و وڵاتیانی حەوت وڵاتی زۆرینە موسڵمان بۆ ناو ئەمریکا بەردەوامە. بۆ یەکەمجار پاش تەواوبوونی تێرمەکەی، سەرۆکی پێشووی ئەمریکا باراک ئۆباما بەیاننامەیەکی بڵاوکردەوە دەڵێت، لە بنچینەوە لەگەڵ بیرۆکەی جیاوازیکردن لە نێوان تاکەکەسەکاندا نیم بەهۆی بڕوای ئایینییان، بەڵام سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا داناڵد ترامپ دەڵێت، ئەمە هیچ پەیوەندیی بە ئایینەوە نییە. This is about the safety of America. ئەمە سەبارەتە بە ئاسایشی ئەمریکا، بۆیە زوربەی ئەمریکاییەکان پشتیوانی لە سەرۆک دەکەن، چونکە دەزانن ئەمە ئەرکی سەرەکی ئەوە، ئەرکی ئەوەیە کە وڵات و هاوڵاتیان لە هێرش بپارێزێت. ڕەخنەگران دەڵێن ئەو حەوت وڵاتەی دەستنیشان کراوە، ئێران، عێراق، لیبیا، سۆمالیا، سودان، سوریا و یەمەن، هیچیان هاووڵاتیانیان دەستیان نەبووە لە کوشتنی ئەمریکایی لەناو خاکی ئەمریکادا. شەوی دووشەمە دیموکراتەکانی کۆنگرێس ڕێپێوانێکیان لە واشنگتن دی سی بۆ ناڕەزایی دەربڕین ئەنجامدا. ئەمە دەمانخاتە مەترسییەوە، چونکە ئەو کەسانە هاندەدات کە خۆبەخۆ کاری تیرۆریستی دەکەن. جگە لە کاردانەوەکانی ناو ئەمریکا، چەندین کاردانەوەی جیهانیش هەبووە، پەرلەمانی عێراقی بڕیاری داوە کە بە هەمان شێوە وەڵامی وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا بدرێتەوە. هێرۆ زەنگەنە، دەنگی ئەمریکا.